سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێی تایبەت بە یاریەکانی یۆرۆ و ئەمڕۆ تایبەتمەندیش بە کۆپا ئەمریکا دەبمەوە میوانی ماڵەکانتان بەرنامەی یۆرۆ ئەمریکا با سپۆنسەری سەرەکی سپۆرت چێک ئەنجام دەدرێت. ئازیزانم وەک ئاگادارن دوێنێ ڕاپرسیەکە بوو سەبارەت بە یاری نێوان ڕوسیا بەلجیکا کە تێیدا بەلجیکا بە سێ گۆڵی بێوەڵام توانی بووی سەرکەوتن تۆمار بکە و لە پێشانگای سپۆرت چێک خەڵاتەکان دابین دەکا و دە بەڕێز وەڵامەکانیان ڕاست بۆ من ئێستا ناوەکانیان دەخوێنمەوە و لە نێو بەرنامەکەدا تیروپشکیان بۆ دەکەین تا ئەوەی براوەیەکی خەڵاتەکە دیار بێ. ناوە ڕاستەکان حەیدەر حەیدەر نیعمەت، سەید یاسر حەمە، ئوسامە کەمال، ڕابەر خەلیل، بەهجەت خەلیل، عوسمان عەبدولکەریم، پەشێو عەبدوڵڵا، بەسۆز محەمەد، لەگەڵ زێوەر عومەر و کۆسرەت بەربیر ئەم دە بەڕێزە وەڵامەکەیان ڕاست بووە و ئێمە لە کاتی بەرنامەکەدا تیروپشکیان بۆ ئەنجام دەدەی دانا گیان جارێکی تر سوپاس بۆ ئامادەبوونت. سڵاو لە تۆ کاک محەمەد سوپاس بۆ بەڕێزت و ئازیزانمان لە کۆنترۆڵ و لە پشت کامێراوە دەستخۆشیان لێکەین ڕۆژانە ئاوا هیلاکە بن لەگەڵمان. سوپاس بۆ تۆش. ئازیزانم لە پەیجی تایبەتی پەیام سپۆرتەوە دەتوانن بینەری ئەم بەرنامەیە بن لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک و هەر بەڕێزێکیش هەر پرسیارێک یاخود سەرنجێکی هەیە دەتوانێت بە کۆمێنت بۆمان بنووسێ و ئێمەش بە پێی پێویست لە بەرنامەکەدا گفتوگۆکان دەخەینە ڕوو و قسەی لەسەر دەکەین. سەرەتای بەرنامەکەشمان بە گرافیکێک لەسەر دەستپێکی کۆپا ئەمریکا دەست پێ دەکەین کە وەک تەوەری بەرنامەکەش ئاماژەی پێ دەکا کۆپا ئەمریکا لە نێو گێژاوی کۆرۆنا دەست پێ دەکات، کۆپا ئەمریکایەکی زۆر جیاواز لە پاڵەوانەکانی لە پاڵەوانێتیەکانی ڕابردوو، دواتریش لەگەڵ دانەر شرۆڤەی تەواوی کۆپا ئەمریکاتان بۆ دەکەین کە ئەمشەو یاری دەستپێک دەبێت لە نێوان بەڕازیل و فەنزوێلا. وەک ئاگادارن 47مین پاڵەوانێتی کۆپا ئەمریکایە کە پێشتر بڕیار بوو لە ئەرژەنتین و کۆڵۆمبیا بەڕێوەبچێ، بەڵام دواتر پاڵەوانێتیەکە لەلایەن بەڕازیلەوە میوانداری کرا. پێشتر بڕیار بوو شەش هەڵبژاردە بێ، بەڵام میوانەکان کشاونەتەوانێ لە کۆپا ئەمریکا. کۆمەڵەی یەکەم پێکهاتووە لە هەڵبژاردەکانی پاراگوای، پۆلیڤیا، شیلی، هەروەها ئۆرۆگوای و ئەرژەنتین کە پێم وابێ ئوستوڕالیا میوان بوو لەم کۆمەڵەیە، بەڵام وەک ئاگادارن بەهۆی بارودۆخی ڤایرۆسی کۆرۆناوە لەم کۆمەڵەیە ئەو هەڵبژاردەیە پاشەکشەی کردووە. گەر بچینە کۆمەڵەی دووەم یاخود با وەستانێ بکەین دانەر لەسەر کۆمەڵەی یەکەم وەستانێ بکەین و قسەیەکی لەسەر بکەین. بە کۆی گشتی کۆپا ئەمریکا لە بارودۆخێکی تەمومژاوی لە بارودۆخێکی ناڕازی دەست پێ دەکات لە کاتێکدا گەلی ئەمریکای لاتین و بە تایبەتی یاریزانانی وڵاتانی ئەمریکای باشوور بەهۆی بێ دەستکەوتیان لە پاڵەوانێتییە جیهانییەکان لە چەند ساڵی ڕابردووە کە دوامین نازناویان کە بێگومان مۆندیالەکان حسێب بکەین ساڵی 2002 کە تێیدا بەڕازیل بۆتە پاڵەوان لەبەرەوە گرنگیەکی زۆر بۆ کۆپا ئەمریکا پەیدا بووە لەلایەن ئەو هەڵبژاردانەوە. ئەمەوێت سەرنجی تۆ بزانم لەسەر کۆپا ئەمریکا و هەروەها لەسەر کۆمەڵی یەکەمیش ڕاستەخۆ قسەی خۆت کەی. بەڵێ کاک محەمەد سوپاس. وەڵایی. وەلەو دیارە ئێوەش هەر زانیاریەکانتان بە هەمان ئاقارە ڕوا، منیش هەر کۆمەڵێ زانیاری مێژووییم لەسەر کۆپا ئەمەریکا بۆ بینەرانی خۆشەویست ئامادە کردووە. لە ساڵی 1916 یەکەم کۆپا ئەمەریکا لە وڵاتی ئەرجەنتین بەڕێوە چوو. هەر چوار وڵاتی ئەرجەنتین و بەڕازیل و ئۆرەگوای و چێلی خاوەنانی و یاخود دامەزرێنەرانی یەکێتی تۆپی کیشوەری دواتر ئەمەریکای دەچینە سەر لاتینن. نازناوەکان. بەڵێ. حەز دەکەم ئێستا بە تایبەتی گەین بە بەڵێ. کۆپا ئەمریکای ئا ئا. ئەمساڵ و دواتر کۆمەڵەی یەکەم. باشە دەی دواتر باشە دەچینە سەر مادام وایە بەشداریکردن و نازناوەکان. دەی زۆر چاکە. بێگومان کاک محەمەد هەموومان ئەزانین وڵاتانی کیشوەری ئەمەریکای لاتین لەناو خۆیاندا خاوەنی پاڵەوانێتییەکی مێژووی و دێرینن کە بە یەکەم پاڵەوانێتی تۆپی هەژمار دەکرێت لەسەر ئاستی هەڵبژاردە میللیەکان. بێگومان پێش ئەو جامی یەکێتی یانەکانی ئینگلتەرا بوونی هەبووە و ئەم پاڵەوانێتییە بە کۆنترین و دێرینترین پاڵەوانێتی ئەژمار دەکرێت کە وەک گوتم چوار وڵاتی ئەمەریکای لاتین هەستاون بە دامەزراندنی یەکێتی فیدراسیۆنی تۆپی کیشوەرەکەیان و پاڵەوانێتیەکەیان ئەنجام ماوە، بێگومان وڵاتی ئۆرەگوای زۆرترین نازناوی هەیە و ئەرجەنتینیش بەدوایەوە. ئەم پاڵەوانێتیەی ئەمساڵ پاڵەوانێتیەکە بۆ ڕێکخستنەوەی پاڵەوانێتی کۆپا ئەمریکا، واتە وڵاتانی ئەمریکای لاتین ویستیان وا بکەن کە پاڵەوانێتیەکەی ئەمانیش هاوشان لەگەڵ پاڵەوانێتی یۆرۆ بەڕێوە بچێ. بێگومان من ئەو زانیاریانەش هەمووی نووسیمە لای خۆم. بۆ ئەوەی یۆرۆ لە 2020 تا بەڕێوە بچێ، کۆپا ئەمەریکاش لە 2020 بەڕێوە بچێ، بۆ ئەوەی یۆرۆ لە 2024 بەڕێوە بچێ، کۆپا ئەمەریکاش ئەیەوێت لە 2024 بەڕێوە بچێ و دواجار ڕێکی کەن. بەهۆی بەڵێ بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بە هەموو جیهاندا ئەم خەونە نەهاتە دی، ئێستا هەردوو پاڵەوانێتیەکە لە یەک کاتا بەڕێوەچن، بیرمان نەچێ کاک محەمەد لەوەتەی یۆرۆ هەیە تەمەنی 60 ساڵە، ئەم پاڵەوانێتیە هەر چوار ساڵ جارێ بەڕێوەچووە، بەڵام لەوەتەی کۆپا ئەمەریکا هەیە دوو ساڵ جارێک بەڕێوەچووە، بەڵام دواجار وەک گوتم ئەوە دوای یینەسەری بڕیارە درێت کە ئیدی دوو ساڵ جارێک نەبێت بەڵکو بکرێت بە چوار ساڵ جارێک، کۆپا ئەمەریکای 2004 بۆ 2007 چوار ساڵی لە نێوانە 2007 بۆ 2011 چوار وای لێهات کە ئیدی پاڵەوانێتیەکە بەڵێ ڕووکارێکی هاوشێوەیەوەی ئەوروپیەکانی وەرگرت. بێگومان لە ئێستادا جیاوازیەکی زۆر هەیە، پانتایەکی زۆر هەیە لە نێوان فدراسیۆنی تۆپی ئەوروپا و فدراسیۆنی تۆپی ئەمریکای لاتین کە نووسراوە بە کۆنیبۆڵ، بەو پێی کە تۆپی ئەوروپا بە تەواوەتی پێشکەوتنی زانستی و سەردەمیانەی خۆی پەیڕەوەکا، لە کاتێکا لە ئەمەریکای لاتین تازە بە تازە هەڵبژاردەکان ئەگەڕێنەوە بۆ ئەو شەڕە لەقەی کە لە حەفتاکان و هەشتاکانا هەبوو و کە هەموومان بیرمانە لە مۆندیالی 1998 ی فەرەنسادا دانیار باسارێلا کاتێ ئەو هەڵبژاردەی ئەرجەنتینیەنا پیاوند هاتوون بۆ کێبڕکێکردنی نازناوەکە، وتی نەخێر هاتووم بۆ ئەوەی تۆپی هەڵبژاردەیەکتان پیشان بەم کە تۆپی پێی پاک پێشکەشەکە ئیتی زۆر باش ئەرجەنتین نابینن شەڕە دانەر شەڕ بکات. تەوەرمان زۆر زۆر دەبێ بێگومان یەک وەڵا سەرنج لەسەر لە ڕێگاش کۆمەڵەی بیرم یەکەم لەوە ئەرجەنتین کردەوە و فریای چی بۆلیڤیا و دەکەویت. پاراگوای و ئۆرۆگوای و چیلی تەنها سەرنجێک ناکرێ بیکەین بە دوو سەعات. لەبەری تەوەرەکان زۆر زۆرن قسەی لەسەر کەین کۆمەڵەکانی کۆپا ئەمریکا پێت وایە هاوشێوە بن یاخود کۆمەڵەی یەکەم ئەگەر یەک سەرنجی کورت؟ ئێستا کۆپا ئەمریکا ڕێک وەکو پاڵاوتنی کیشوەری ئەمریکای لاتینی لاتوە بۆ مۆندیال، یانی هەڵبژاردەکان هەڵبژاردەکان لێک خۆیان بێگومان خۆیان ڕووبەڕووی یەکەبنەوە و ئیدی هەر لە کۆمەڵەیە و هەڵبژاردەیە چێتە دەرەوە چوار هەڵبژاردە زۆر باشە دەچمە سەر کۆمەڵەی دووەم کۆڵۆمبیا، ئیکوادۆر، فەنزوێلا، پیرۆ، بەڕازیل دەمەوێت گرافیکەکان بەردەوامی هەبێت تا ئەوەی گفتوگۆی گشتی لەسەر کوپا ئەمریکا بکەین لەسەر بەشداریکردنی هەڵبژاردەکان و هەروەها ژمارەی یاریکردنی هەڵبژاردەکان کە بێگومان پێم وابێ ژمارەی بەشداریکردنی هەڵبژاردەی ئۆرۆگوای زۆرترین بەشداریە کە 45 جارە کە خاوەنی زۆرترین نازناویشە، ئەرجەنتین 43 جار، هەروەها چیلی 40 جار، پاراگوای 38 جار بەشداری کردووە، بەڕازیلیش 37 جار بەشداری پاڵەوانێتی کۆپا ئەمریکای کردووە. نازناوەکان، ئۆرۆگوای بە 15 نازناو یەکەمە، ئەرجەنتین 14 نازناو، بەڕازیل 9 نازناو سێیەمە، چیلی دوو نازناو، پاراگوای دوو نازناو، چەند هەڵبژاردەیەکیش بە دوو نازناو و یەک نازناو پلەکانی دواوەیان گرتووە. بە حوکمی ئەوەی کە بە درێژایی پاڵەوانێتیەکە لەگەڵمانە بی، دەمەوێت یاری بە دوای یاری پێیا بڕۆم. بە کۆی گشتی لەسەر هەردوو کۆمەڵەکە سەرنجێکم بۆ بە، دواتر وردمەوە لە یاری بەڕازیل و فەنزوێلا. بەڵێ کاک محەمەد، خۆی وەک گوتمان ئێستا کۆپا ئەمەریکا بەهۆی ئەوەی کە ئەو دوو میوانە بەشدارییان نەکرد، خۆی سەرەتا ژاپۆن و هەروەها هەڵبژاردەی قەتەر بوو، بەڵام دواتر بوو بە ئوسترالیا و قەتەر، بەڵام ئەو دوو هەڵبژاردەیە بەهۆی بەشداریکردنیان لە پاڵاوتنی مۆندیال و پاڵاوتنی گەشتن بە دوایارییەکانی ئاسیا لە چەینا لە چین بەشداریکردنیان هەڵپەسارد و پاشەکشەیان کرد. ئێستا تەنها و تەنها پاڵەوانێتیەکە بۆتەوە بە کێبڕکێی کیشوەری ئەمەریکای لاتین کە هەر خۆیان کێبڕکێیەکەنەوە بەو وێنەی کە لە پاڵاوتنەکان ئەیبین. بێگومان بەڕازیل ئەو وڵاتەی کە من بۆ خۆم سەیرم لێ دێ وەک لە گرافیکەکەی ئێوەشایە بەڕازیل 37 جار بەشداری کردووە سەیرە بەڕازیلێک کە لەسەر ئاستی مۆندیال بەشداری ئەکتیڤانەیە بۆ هەرگیز ئەو هەرگیز لە مۆندیال دانەبڕاوە بەڵام دە بەشداریکردنی لە کۆپا ئەمریکایە هەڵپەساردووە واتە بۆ بەڕازیل ژمارەیەکی کەمە بەڕاستی کاک محەممەد بەڕازیلێک کە مێژووی مۆندیالی بەناوە بەڵام لە ئێستادا لە کۆپا ئەمریکا تەنها خاوەنی نۆ نازناوە ڕاستە بەڕازیل بەڵێ حەزی نازانم حەزی بە کۆپا نەبوو یاخود چی و چەند جاریش بەڕازیل کۆپا ئەمەریکای میوانداری کردووە کە شەش جارە لە ڕابردووە هەر شەش دانا جارەکە سەرەتای بەرنامەکە ناسناوەکەی شتێکم وت بەدەستهێنا. لەسەری بەوەی کە دابڕانی هەڵبژاردەکانی ئەمریکای باشوور لە منازناوی مۆندیال پێت وانییە هێزێکی زیاتری یاوەتە کۆپا ئەمریکا وەک دەبینین یانی گۆڕانکاری بەڕازیلیش لە گرنگیدان بە پاڵەوانێتیەکە. کاک محەمەد ئەگەر وەکو وەکو جیانی سەیری کەی کۆپا ئەمریکا زۆر لە دوای یۆرۆیە لە ئێستا زۆر لە دوای چامپیۆنز لیگەوە یعنی ئەگەر پلەبەندی بکرێت لە دوای مۆندیالەوە چامپیۆنز لیگ و یۆرۆ پنتی گەورەیان بەرەکەوێ ئینجا کۆپا ئەمریکانی بەڕاستی کۆپا ئەمریکا سەر ڕایبوونی ناوە مەزنەکانی وەک لیۆنێل میسی و نەیمار داسیلڤا و لویس سوارێز و ئێدسۆن کاڤانی و چەندان و خامێس و فاڵکاو و چەندان ناوی گەورە بەڵام کۆپا ئەمریکا ئەو بە تایبەتیش کاک محەممەد بەهۆی کاتەکەیەوە ئەشێت لای ئێمە وەلێ ئێمە هەر ئاگایی خۆمانمان هەمووی لەسەر چڕ کردوێتەوە بەڵام لەگەڵەوەشا تەماشاکەی هەندی یاری کۆپا ئەمریکا هەیە یعنی لە 2016 هەر خۆم لە یەکێ لە پرۆگرامەکانی کەناڵی فاڵکۆ ناوتم ڕیکلامی ماستی مانیزان بڕوا زۆر لەو یاریە خۆشتر ینی هێندە یاریەکە بێتام و بێ بێ چێژ بوو تاقەتی تەماشاکردنی بەڵام یەک خاڵی نەمابوو لە زۆر گێمی گرنگ هەیە لەسەر کۆمیشە. کۆپا ئەمریکا دانا ئەو حەماسەتی یاریکردنەی شەڕە لە نێو شەقە حەماسەتی چی؟ حەماسەتە یانی تۆ بتێ شەڕە شەق بەشێکە لە تۆپی پێ تەکتیک یانی بەشێک لە تەکتیکی لایەنی بەرگری ئەو لێدانانەیە کە باشە لە بەس بەو کاتی شێوەیە. هەستیار و لە کاتێکی گونجاوا بەکارێنی ئێمە بیرمانە پێشتر یاریزانەکانی تۆپی پێ بەم پلانانە سەرکەوتوو بوون یانی ڕاستە بەڵام یاریزانی ئاخر سابەکردن بەشێکە لە یاریکردن تۆ لەگەڵتان ئەگەر بەس ئەگەر کام ئەگەر کامە؟ واقعی تۆپی پێتەوێ ئیسابەکردن بەشێکە لە یاری ڕاستە ڕیازە ها سەلامەتیە بەس ئاخر بەڵام زۆر ئەو جار ئەوە لە گرینتایی وەرزش لە دوورەکەوێتەوە. تۆپی پێی ئەمریکای لاتینە یاخود لە نێوان یارەکانی خۆ لە هەڵبژاردانە هەیە ئەوروپاش هەیە. لە ئەوروپا هەیە بەس بە بەڵام بەو پلان حەماسەتەی ئەمریکای بەس بە لاتین نییە. پلان کاک محەمەد ئەوەی ئەمریکای لاتین لە تۆپ پێ تێپەڕیوە یانی کەوابێ تۆ یاریەکەی ئەتوانین بڵێین ئەرجەنتین و ئەمریکای لاتین کۆڵۆمبیا ئەمریکای لاتین بێ پلانی ڕانەر وای لێکردوە کە ئەو هەر بێ شەڕە دروست بێت. ئەزانی چی شێوازی یاریکردنەکە وای کردوە یانی هەر ئەو یاریزانانەی کە لە یانەکان هاوڕێی یەکن تەماشایان کە لە هەڵبژاردەکان چۆن شەق لە یەکێن یانی حساب بۆ ناکات تۆم یاریزانە هاوڕێتە لە یانەکە لە کاتێکا لە ئەوروپا من بیرمە ساڵی 2000 لە یاری نێوان بایرن میونخ و ڕیال مەدریدا یاریزانێکی ڕیال زۆر بەتوندی و ئەبزام سالگادۆ بوو زۆر بەتوندی لە جۆڤانی ئەلبێرەیە ڕۆبەرتۆ کالۆزە چێ پەلاماریە ئەو بەڕازیلیە کاکە قبوڵی ناکە ئەنی ئەم حقیقەتە بەڵام لە ئێستا لە کۆپا ئەمریکا یارەکەی کۆڵمبیا ئەرژەنتین هەفتەی رابردوو ینی لە پاڵاوتنی مۆندیال باوەڕا بێت نازانم چێژی تۆ پێی زۆر کەم تیا بوو تەنها و تەنها شەڕ لە قەبوو. زۆر باشە دانا دەچمە لای سەرنجی هاوڵاتیانی ئەزیز لە سەر یاری نێوان بەڕازیل و فەنزوێلا هەروەها پێشبینیکردنیان بۆ یاریە و دواتر کۆتا شت لەسەر دەستپێکی کوپا ئەمریکا دەڵێین، بەڵام گفتوگۆکان لەسەر کوپا ئەمریکا بۆ بینەرانی ئەزیز بەردەوامی دەبێت. بەڵێ بەڕاستی پێش هەموو شتێک بێ بچینە سەر تۆپی پێ ڤایرۆسی کۆرۆنا سەبەبێکە بۆ ئەوەی تۆپی پێ بەگشتی و و بەتایبەت لە ئەمریکای لاتین ئاستی لاوازی بەخوێ ببینێت و بەگشتی کۆپا ئەمریکاش هاوشێوەی یۆرۆ کە دواکەوت لە قەرار وەرزی پێشوو بکرێت بەڕاستی تاسیری تایبەتیە بێت چونکە قەرار بوو لە وڵاتانی کۆڵۆمپیا و ئەرجەنتین یاریەکان بەڕێوە بچێت بەڵام بەو بارە ناهەموارەی هاتە پێشەوە چ لە کۆڵۆمبیا چ لە ئەرجەنتین گواستراوەتەوە بەڕازیل هەم بۆ لایەنی مادی و مەعنەویش چ بۆ هەڵبژاردەکانی پێشەوە وەکو ئەرجەنتین و بەڕازیل لەمانە تا ڕادەیەک تاسیرێکی زۆری بێت چونکە بیرمان نەچێت ئەرجەنتین ماوەیەکی زۆرە نازناوی نییە و خۆی ئامادە کردبوو بۆ ئەوەی کە ئەرجەنتین ئەمساڵ لە خاک و وڵاتی خۆیان بەڕێوە بچێت و نازناوەکە بەدەست بێنێت. بە گشتی یارییەکانی کۆپا ئەمریکای لاتین زۆر قورسە لە نێوان یەکدیدا، بیرمان نەچێت زۆرترین بەرکەوتن و لێکدان لە یاریەکانیاندا بینێ و تا ڕادەیەک یاری ئەم شەویش بۆ بەڕازیل ئاسان نابێت و هەڵبژاردەکان بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە ئاستی یاریزانان تا ڕادەیەک لاواز بوو. وەڵاهی پێشبینی بۆ یاریە زۆر قورسە بەڵام تا ڕادەیەک بەڕازیل لە پێشترە بۆ بردنەوە. پاڵەوانێتی کۆپا ئەمریکا یەکێکە لەو پاڵەوانێتیانەی کە هەمیشە هەموو جیهان چاوی لەسەرەتی و بە تایبەت وەرزشوانانی خۆمان شەقامی وەرزشی کوردستان هەرچەنە کە لە درنگانی شەو یاریەکانە بە تاموچێژێکی زۆرەوە چاوەڕوانی دەستپێکردنی یاریەکانن و هاندەرێکی زۆری بەڕازیلیش خۆمان کە هاندەرینی کۆپا ئەمریکا دوای ئەوەی کە لە چەند ساڵی پێشەوە بۆی کە دوو وەشانی یاریەکانیان بەیەکەوە سەرێک بەڵام دوای دابڕانێک جارێکی کۆپا ئەمریکا کە یاریەکان دەست پێکاتەوە و بە تایبەت هەڵبژاردەی بەڕازیل کە بە ئەسپی ڕەشی هەموو کات پاڵەوانەکە ناوە برێت هەمیشە پاڵێوراوی سەرەکی بۆ بەدەستهێنانی پاڵەوانێتێکە بەڕازیل پێم وابێت چانسێکی زۆر باشتری هەیە کە براوە بێ لە یاریەکەیە. بەڵێ سەرەتا کە لەو دوو وڵاتە گواستراوە یاریەکە بۆ بەڕازیل وەکینیش بۆ ئاگادار بن کە لەم یەک دوو ڕۆژەیە کۆتاییە بەڕازی بڕیاریە پاڵەوانتێکە بکرێ پێشبینی من ئەوە ناتوانم بڵێم یعنی ئەکرێ بەڕازی ڕێکخراوتر بێ بۆ ئەنجامدانی پاڵەوانتێکە و بەنیسبەت یاری بەڕازیل و ڤەنزوێلاشەوە تەسەورەکەم دوو بەیج بە بەڕازیل بێ بێگومان تاموسێژی پاڵەوانتەکانی ئەمریکای لاتین جیاوازی هەیە لەگەڵ ئەوروپایە چۆن ئەگەر ئەوروپا زیاتر تاکتیک زاڵە بەسەر یاریەکانە و لە بەڕازیلیشە حەماسیەت بە یاریزانەکان و هەڵبژاردنەکانەوە دیارە. کۆپا ئەمریکای ئەم ساڵ باوەڕ ناکەم زۆر بەهێزتر بێت لە چاو ساڵانی پێشووە لەبەرئەوەی لەم ماوەیەی پێشووە هەفتەی پێشوو قەراری کۆتاییان لەسەر یاکە ئەنجام بدرێ کۆپا ئەمریکا هەنێ تیپ لەو باوەڕشانە بوون هەر یاری بکەن و بەشداری بکەن بەڕازیل ژمارەیەکی قورسە ئەمساڵ لە تواناشی هەیە بی بەڵێ ئازیزان جارێکتر سڵاوتان لێبێ دانەر کۆتاشت لەسەر ئەگەر لە سەر یاری بەڕازیل و فەنزوێلا شتێکت هەبێ بیڵێ لەسەر یاری ئەمشەو کە دەستپێکی کۆپا ئەمریکایە و ناچار دەبین لە بەرنامەکانی ترا درێژەی لەسەر بدەین. بەڵێ بێگومان بەڕازیل باڵادەستترە هەموومان ئەزانین گەر لە ئێستا شتێک مابێت لە چێژ لە تۆپی پیا پێشکەش بکرێت لەسەر ئاستی کیشوەری ئەمریکای لاتین نەک لەسەر ئاستی جیان ئەوە ئەشێت ناوی ئۆرەگوای بەڕازیل ئەرژەنتین بە دوای یەکا بێنین بەڕازیل یەکێکە لەو هەڵبژاردانەی کە چێژ بەخشە یاریکردنی سەرڕایەوەی کاتێ تەماشای یاری بەڕازیلەکەی لەگەڵ ئەوانەی ئەمریکای لاتین بەڵام کە ورد دەبیتەوە لە یاریەکە ئەگەر بەڕازیل ئەم یاریە بکە بەرامبەر ئەوروپیەک بۆ نمونە بەلجیکای دوێنێ شەو هەلا هەلایەکە ئیتاڵیا لە ئێستا ئەتوانێ و بەڕازیل و ئەرجەنتین دوو ڕکابەری سەرەکی بردنەوەی نازناوی جاران. ئۆرەگوای لە نێوان هەردووکیانە. زۆر باش ئایزانم دەچمە سەر باسکردن لە یۆرۆ و گرنگترین ڕووداوی دووەم ڕۆژی یارەکانی یۆرۆ کە نزیک بوو ڕووداوێکی دڵتەزێن بێ بەس سوپاس بۆ خوا کە ڕووداوێکی دڵتەزێن نەبوو ڕووداوەکە لە کۆتاییا ئاسایی بۆوانێ کە ئەویش بوونی سەکتەی دڵ بوو بۆ کریستیان ئەریکسن ڤیدیۆیەکمان بۆ ئامادە کردوون لەسەر سەکتەکە کە تووشی ئیریکسن ئەبێت لە نێو یاریگا و دواتریش ئەو هەڵوێستەی کە ئەنجام درا دواتر قسەی لەسەر دەکەین ئەمە ئەو حاڵەتە بوو کە تێیدا ئیریکسن بە بێوەی هیچ بەرکەوتنێکی هەبێت بە بێوەی هیچ لێدانێکی هەبووبێت تەنها ئاماژەیە بۆ کرابوو کە پێش یارەکە خواردنەوەیەکی گازی خواردبێتەوە کە خراپی لەسەر بێ بەڵام بڕوا ناکەم ئەوە قەدەری ئیلاهی بۆ بۆی کە بەو شێوەیە و حاڵەتە تەنها قسەیە بووە بەڵام ئەمە حاڵەتێکە بەردەوام ڕوودەدا و ئێمە چەندین یاریزانمان بەم شێوە لە یاریگا لەدەستداوە تێبینی حاڵەتەکە بکەن لەم حاڵەتەیە یانی بەم شێوەیە کە سیمۆن کایەر یەکسەر هاوکاریی پێ دەکا تیمی پزیشکی دوو شت کاک محەمەد زۆر جوانە لای من لەم دیمەنەیە دوو وەڵا دوان بەس سیان. ئەمەوێ وەسفێکی تیمی پزیشکی بکەم دانێ ئاخر کە ئەوە یەک ئێستا ئەوە یەک بەڵێ. یانی تیمی پزیشکی زۆر بە باشی لە نێو یاریگاکانن، ئەم حاڵەتەش دانەر کە دەبینی یاریزانان بەم شێوەیە خۆت دەزانی ئێستا ئیعلام بە شێوەیە پێش کەوتووە نایەڵێ هیچ شتێکێ بە ئەوە سەرا تێپەر شتێکی بێ. جوان بوو ئەمە شتێ بوو کە یانی وەکوو عەرەب ئەڵێ سابیقەیە یانی شتێکە یەکەم جارە تۆ بیبینین. سەیری ئەو لەو بارودۆخی ئەو شڵەژانە یانی ئێمە خۆمان چەندین حاڵەتمان بەسەر هاتووە حاڵەتی ئاساییش شڵەژانێکمان تووشە بێ کە سەیتەرەمان نامێنێ ئێ تۆ بگا بەوەی کە هاوڕێیەکت لە نێو یاریگا هۆشی لە دەست بدا تووشی ئەم حاڵەتە بێ بەڵام ئەم ڕەفتارە جوانە لە کاتی بردنە دەرەوەشیا بە شێوەیەکی جوان هاوڕێکانی هەتا دەرەوەی یاریگا لەگەڵیا ڕۆن کە ئەمە ڕەفتارێکی ناوازەیە ڕوویدابێ دوای ئەمە وێنەیەکمان هەیە گەر ڕاستەوخۆ وێنەیەش بە دوای بێت تا ئەوەی قسەی لەسەر بکەین و دواتر هەموو بابەتەکە پەیوەست کەین بە یەکەوانێ وێنەی حاڵەتەکە بە وێنە کە کۆمەڵێک ڕووداوی لێکەوتۆتەوە وەکو ئاماژەمان پێکرد ئەم حاڵەتە دانەر کە دەیبینین. بەڵێ. یانی مەنزەرێکی زۆر جوانە کە نەیانهێشتوە زوومی کامێراکان خۆی ئەو حاڵەتە بی ئێن سپۆرت هەستیارە. کامێرەی تایبەتی هەبوو کاک محەمەد لەناو یاریگاکەیا بەڵام ئەشرەف هین ئەیمەن جادە ڕێگەی نەیا هیچ دیمەنێک بگوازرێتەوە دوای بێگومان یاریەکەش ئەو دیمەنانە باس کرا دەمێنێتەوە لەبەرئەوە بەڵێ نابێ بێ بێگومان وتی ئاگایان نابێت ئەو لە دیمەنانە عەتفی یاریزان بێ بەڵێ. پەرۆشی یاریزان بەڵام لە کاتێکا پابەندبوون بە پارێزگاریکردن لە خانەوادەی هاوڕێکەیان و هاندەران کە لە کاتی سەر باریەو پەرۆشیەش بەڵام ئەمان پابەندن بەوەی کە هاوڕێکەیان بە خراپی یا هاوڕێکەیان بەو ڕووداوە نەخوازراوەوە لە جیهاندا بڵاو نەبێتەوە واتە وە شتەکەش ئەگەر خوا نەخواستە مردنی ئیریکسنی لێ بکەوتایەتەوە ڕەنگە زوومی ئەوانە بۆ خانەوادەی ئیریکسن و بۆ جیهانی تۆپی پێش بۆ برادۆزیش مەرگە خراپە. ساتێکا بوایە کە هەرگیز لە یاد نەکرا لەبەرئەوەی ئێمە حاڵەتی جێرمان فۆی بڕوا ناکەم ئێستەش کەس لە یادی بێگومان چێ وایە. کە لە نێو یاریگا لە یاری نێوان فەڕەنسا و کۆڵۆمبیا یاخود مۆسۆرلینی لە خولی ئیتالیا چەندین حاڵەتی تری مردن کە ڕووی یاوە ئێستەش وێنەکەیمان لەبەر چاو ناچێ. ئەمیش لێرە مردووە ئەڵێن. لێرە ئەڵێن مردووە بەس پزیشکەکان زنیان کرد. نا ئەمەوێ ئەو حاڵەتە ڕوون بکەمەوە دانا. لێرەیا سیمۆن کایەر یەکەم کەسە کە پاش سەکتەکە نایەڵێ ئیریکسن تووشی حاڵەتی زمان زمان بەڵێ. هەڵگەڕانەوە بێ. یەکسەر ڕاستەوخۆ سەرباقی ئەوەی کە ئەو کەسەی کە لەبەر دەمیاتی ناتوانێ ئەو تەسەروفە بکا بەڵام سیمۆن کایەر ڕۆڵ دەگێڕێ لەوەی کە بیخاتە سەر بارێکی ڕاست تووشی زمان قوتدانەوە نەبێ. ئەمە یەکەم جوانە. هاوکارییە بۆ کردنەوەی بەڵێ. ڕێڕەوی هەناسەی بەڵێ. کریستیان ئیریکسن یانی پزیشکەکان باس لەوە ئەکەن زۆر بە زەحمەت هەناسەی بەس یاوە. دوایی هەر قورگی کونەکەن کاک محمد. تەئکید بەڵێ. حاڵەتەکە سەکتە بوو و پەستانیشی لەسەر بەڵێ. بوو یانی ئەو ئەو پەستانەی هاتۆتە سەر لە کاتی یاریەکە ڕەفتاری سیمۆن کایەر دەمەوێت لێرە کاپتن جوان. بەم شێوەیە یانی جوان. دڵدانەوەی خانەوادەی ئێریکسن لەلایەک ڕەفتارکردن زۆر جوان. لەگەڵ بارودۆخی ئیریکسن لە یەکەم حاڵەتا کە هاوکاریی باشی کردووە و دواتر ڕەفتارکردن بەو بارودۆخە تا ئەوەی هاوڕێکەی تووشی ئەم یانی ئەم ڕووداوە نەبێتەوە بۆی کە وێنە و شتی بگیرێ و بەم شێوە بڵاو بێتەوانێ کە دواتر ئەمەش کۆبوونەوەی دانیمارک بوو کە دوای چەند خولەکێک یارەکە بەردەوامی هەبوو ئەمە ڕووداوە نەخوازراوەکەی دوێنێ بوو کە لە کۆتاییا ئیریکسۆن لە خەستەخانە لە نەخۆشخانە هۆشی هاتەوانێ و و سەلامەتی ڕاگەیەنرا. دانەر من لێرەیا یانی ئەمەوەی بمەوێ قسەی لەسەر کەم لەسەر یاری دانیمارک و فنلەندا هیچ قسەیەک ناکەم لەبەرئەوەی هیچ ئیریکسنیش لەلایەن ناوترێ. یوفاوە بە باشترین یاریزانی یاریەکە دیاری کرا. دەمەوێت لە زاری تۆوە باسم لە ڕۆڵی کاپتن بۆ بکەی. یانی ئەم ڕەفتارە چ پەیامێکی گەیاند؟ ئایا بەڵێ. کاپتنی هەڵبژاردەکان و یانەکان چ واتایەکی هەیە؟ کاک محەمەد دەزانی چی ئەوان خەڵکانێکی پیشەگەرن بەڕاستی من ئێستا هەر شتێک لەسەر سیمۆن کایەر باس بکەم زۆرێک لە کاپتنەکانی تریشمان بینیوە هەمان شتیان کردو یانی نمونەی جوانی بەڵام کاپتنەکان ئەم شێوەیە خافێر زۆر ناوازە بووە زانێتی کە. بێگومان دایڤد بێکام، جۆن تێری، فلیپ لام، مایکل بالاک، کافۆ، یەعنی شتی زۆر جوانمان بینیوە لە کاپتنەکان، بەڵام ئەوەی دوێنێ بینیمان تەنها سیمۆن کایەر نەبوو، یەعنی من بۆیە ویستم لە کاتی سەرەتای ڤیدۆکەیا قسەی لێ بکەم، سەیری کاسپەر شمایکل کە یەکسەر یاریزانەکان دوورەخاتەوە، دوورکەونەوە کاری ئێوە نییە، ئەوە کاری ئێوە نییە، ئەوەی پێویست بوو سەرەتا یاریزانێکی فنلەندا هەستی پێکا ژمارە هەشتەکەیان کە یەکسەر هاوارەکات. ئنجا سێمون کایەر ڕاکا بۆ لای ئەریکسۆن. سیمۆن کایەر دوورترە. بەڵێ دوورترە یەکسەر ئەویش ڕاکا و داوەرەکەش دەست بەجێ هاوارەکات بۆ فریاگوزاری. کە دواتر سوپاسگوزاری بۆ تایلۆریش هاوو لەوەی بێگومان کە. بێگومان چونکە داوای هاوکاریەکا. هەموو جیان باس لەوە کا کە دەستەی پزیشکی فریشتە ئاسا فریای یاریزانەکە کەوتن چونکە من دوێنێ شەویش هینەکەم دەرێنا ئەڵێ لە خولەکی 42 ئەوەنە چرکەیە ئەریکسۆن ئەکەوێت لە خولەکی 42 ئەوەنە چرکەیە سیمۆن کایەر دەمی ئەکاتەوە و زمانی هەڵەگێڕێتەوە و بەلایەقە لە خولەکی ئەوەنەیە دەستەی پزیشکی گەشتە سەری کە حسابیەکەی بە هەمووی 22 چرکە نابات ئەگەنە سەری و دەستەکەن بە کاری فریاگوزاری بوو ئەمەش دیمەنێکی زۆر جوانە کە هیوادارم هیوادارم دوێنێ شەو یاریزانانی خۆمان ئەم شتیان بینیوێت چونکە من دوێنێ لە یاری نێوان یانەی نەورۆز و یانەی جەیشا بووم لە یاریگای زانکۆ حاڵەتێکی وا ڕوویا گۆڵچی یانەی جەیش لەگەڵ یاریزانێکی نەورۆزا هەستان بۆ تۆپەکە دوای کەوتنەوە گۆڵچەکە بورایەوە یعنی من یەکسەر لەویا وەستاوم وتم ئەو گۆڵچیە کەوت کەس ئاگای لێ نەبوو هەتا یاریزانێکی یانەی جەیش ڕایکردە سەری و بەپەلە دەستی خستە ژێر سکی بەرزی کردو یعنی سوپاس بۆ خوا کە گۆڵچیەکی گەنج بوو کاک محەمەد یعنی تەمەنی هەر 19 20 ساڵە بوو گوناحە بەو شێوەیە ژیانی کۆتای بێ بەس سوپاس بۆ خوا هەم پزیشکانی یانەی بەڵێ جەیش و هەم پزیشکی یانەی نەورۆزیش بە سوپاسەوە گەشتنە سەری و یینیان بۆ کرد فریاگوزایان مەبەستم چیە کاک محەمەد لێرە یعنی دوێنێ ئەم هەموو یاریزانە بەسەر سەری و یاریزانە ئەو گۆڵچیەوە بوو تکاتان لێ ئەکەین دوورکەونەوە چونکە هەر ئەگەر هیچ نەبێ هیچ نەبێت تووشی کۆرۆنا بن یا یەکێ لە یا تووشی کۆرۆنا بۆیە ئەو دیمەنە جوانە یعنی من بۆیە ویستم سەرەتایەک قسە بکەم ئەو دیمەنە جوانە لە کاسپەر شمایکلەوە دینەبێ کە ئاوا بە یاریزانکان ئەڵێ ئێوە دوورکەونەوە تەواو دەستەی پزیشکی هات و حاڵەتەکەش هیچ پەیوەندیەکی بە ڕیدبۆڵ و نازانم تایگەر و شتەوە نەبوو چونکە پزیشکەکانی ئیتاڵیا یەکسەر قسەیان لەسەر کرد لە تۆتۆ سپۆرت وتیان شتی وا نییە ئەریکسۆن پشکنینی بۆ کراوە هەموو یاریزانەکان پشکنینیان بۆ کراوە تەنها و تەنها ئەمە قەدەرێکی ئیلاهییە خواوەندییە و بەڵام ئیستا ئیدی باس لەوە ئەکرێ ئایا ئەمیش واز لە یاری تۆپی پێ بێنێ بەس پزیشکێکی ئیتاڵی ناوەکەیم بیرچۆوە حەیف نەشم نووسی وتی زۆر ئاساییە کاسیاسمان بینی جەڵدە لێیدا و گەڕایەوە نێو یاریگا. دیلاڕێدیش پێشتر بە دیلاڕێد هەمان بەس دوایی شێوە. وازی هێنا بە ناچاری بەڵام بۆ دەتوان کرێ ئەریکسن بەردەوام بێ بەڵام هێشتا بەڵێ زووە زووە دانەر گیان واتا یۆرۆ بۆی بە کۆتا زۆر هاتووە. باشە پێش ئەوەی بچمە لای سپۆنسەری تایبەتی بەرنامەکە وەکو باسم کرد ئەزیزانم ئەمەوێ ئەوەشتان پێ بڵێم پێشبینی ئەمڕۆ تایبەتە بە یاری نێوان بەڕازیل و فەنزوێلا لە پەیجی تایبەتی پەیام سپۆرت ڕاپرسیەکە دانراوە ئێوەی بەڕێز دەتوانن لە ڕێگەی کۆمێنتەکانتانەوە پێشبینی بکەن بۆ ئەنجامی یارەکە وەک وتیشم یاری نێوان ڕوسیا و بەلجیکا دە بەڕێز وەڵامەکانیان ڕاست بووە کاکە دانەرم تەشریف بێنە بۆ لای من لەم دە هاوڵاتیە هاوڵاتیەکمان بۆ دیاریکە عیناکە و لا بەنجە دەریکە بەشکە بۆ خۆت ناوەکان عینەکە نەخوێنیتەوە. قسە ناکەمە ناوی. یەک نامان بۆ دەرکە و خۆشت ڕاستەوخۆ پیشانی کامێرەی بە بۆ چ بەڕێزێک دەرچووە. بەڕێز پێشەوا عەبدوڵڵا. پەشێو عەبدوڵڵا پێم وابێ پەشێو یا پەشێو. پەشێو ئەوە چی بوو؟ پەشێو عەبدوڵڵا تۆ جوان عەینەکەکە ئاراستەی لابێ عەینەکەکە لابم لەوانەیە باشتر بیخوێنمەوە. هەر پیشانی کامێرەی بەڵێ پەشێو پەشێو عەبدوڵڵا ببورن. کاکە پەشێو عەبدوڵڵا ئیدی نازانم بە لەسەرم بووە ڕانەبێ یا. بووە براوەی خەڵاتی یاری نێوان بەلجیکا ڕووسیا کە سپۆنسەری تایبەتی بەرنامەی یۆرۆ ئەمریکا پێشانگای سپۆرت چیک خەڵاتەکەی پێشکەشەکە دواتر دەتوانێت دوای بەرنامەکە پەیوەندیمان پێوە بکە و لە کاتی وەرگرتنی خەڵاتەکە دڵنیابێتەوە سپاس دانەر گیان ئازیزانم ئێستا دەچینە ڕیکلام و دواتر دەگەڕێمەوە لاتان و گفتوگۆکانمان لەسەر یۆرۆ درێژەی دەبێت. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. ئازیزان جارێکە سڵاوتان لێبێت وەک ئاگادارن دوێنێ یارەکانی یۆرۆ دووەم ڕۆژ درێژەی هەبوو وێڵز یەکسانبوونی تۆمار کرد بەرامبەر سویسرا فنلەندا بە گۆڵێکی بێوەڵام لە دانیمارکی بردەوە بەلجیکاش بە سەرکردایەتی لۆکاکۆ بە سێ گۆڵی بێوەڵام لە ڕووسیای بردەوە دانەر لەسەر بەلجیکا دەوەستم بەڵێ دوێنێ شتێکمان لەسەر بەلجیکا وت بەڵام ئایا ئەو شتێک کە وتمان دەرباری یارێکە بوو ئەستێرەکانی بەلجیکا کە چاوەڕێی ئاستی بەرزیان لێکرا لە کاتێکا غیابی دیبرۆین بوونی هەبوو و ڕووسیاشمان وەکو تیپێکی بەهێز باس کرد بەڵام بەلجیکا بە سێ گۆڵی بێ وەڵام سەرکەوتنی تۆمار کرد. بەڵێ کاک محەمەد خۆی ئەشێت خراپی ڕووسیا لە گێمی یەکەمدا بکەینە لە تەوەری قسەکردن لەسەر یاریەکە چونکە سەرلێشێوانی یاریزانانی ڕووسیا و ونبوونیان لە نێو یاریگایە وای کرد کە هەڵبژاردەی بەلجیکا زۆر بە ئاسوودەیی یاری بکات یعنی بە شێوەیەک هەڵبژاردەی ڕووسیا ئامادەیی نەبوو لە ناو یارێکەیە کە یارێکە وەکو مەشقێکی لات بۆ لە کاتێکا مەجالکردن بە یاری بەلجیکا واتە لەدەستدانی یاریەکە. بێگومان بێگومان یعنی ئەمە بوو لە گێمی دووەم هەڵبژاردەی رووسیامان بینی گەڕایەوە بەڵام لەگەڵ ئەوشان نەیتوانی ئەو دیوارە پتەوەی هەڵبژاردەی بەلجیکا ببڕێت کە ئامادەی کردبوو بۆ یارێکە و بۆ ڕووبەڕووبوونەوە. هەڵبژاردەی بەلجیکا سەر ڕایەوەی کە هەمومان زانین یاریزانەکانی بە تایبەت یاری نەکردنی دیبرۆین و ڤیسێڵ و دواتریش بەشداریکردنی هازارد بەڕاستی ئەمە هەواڵێکی خۆش بوو سەیر بوو هازاردمان بەو شێوە بینیوە هازارد کە لەگەڵ ڕیاڵا ڕوویەکی تەم و مژاوی هەیە هازارد کە لەگەڵ ڕیاڵا ئامادەیی نییە و لە ناو ڕیاڵا بوونی نییە بەڵام لەگەڵ هەڵبژاردەی وڵاتەکەیە دەرکەوتنەوەی بەم شێوەیە و بەو شێوەیە باشە و سەر ڕایبوونی ئازاریش کە خۆی ئاماژەی پیا بەڵام هازاردێکی جیاوازمان بینی. ڕێبەرایەتیکردنی هەڵبژاردەکە لەلایەن ڕۆمێلۆ لۆکاکۆ، ئەمەش بەڕاستی شتێکی ناوازە بوو، چونکە لۆکاکۆمان بینی لە ئینتەرا ئەرکی ڕێبەرایەتیکردن نییە، ئەرکی تۆمارکردنی گۆڵە، ئەرکی یەکلاکردنەوەی پلانەکانی ئەنتۆنیۆ کۆنتی بوو، بەڵام لە هەڵبژاردەی بەلجیکا بینیمان بە سوودوەرگرتن لە هەڵەی یاریزانانی هەڵبژاردەی ڕووسیا توانی بە شێوەیەکی زۆر جوان ڕێبەرایەتی هەڵبژاردەکەی بکات بۆ یەکەم بردنەوە. هەڵبژاردەی بەلجیکا هەمان ئەو هەڵبژاردەیە کە سێ ساڵە پێشەنگی هەڵبژاردەکانی جیهان ئەکات لە ڕیزبەندی فیفادا، بەڵام هیچ گۆڕانکارییەک لە شێوازی یاریکردنی هەڵبژاردەی بەلجیکایە بوونی نییە. بەلجیکا هەر بەم شێوازە یاریەکە کاک محەمەد کە لە هەشت ساڵی رابردووە توانم بڵێم لە هەشت ساڵی رابردووە بینیومانە ئەمەش نیشانەیەکی پرسیار لەسەر مارتینێز و شێوازی مامەڵەکردنی لەگەڵ هەڵبژاردەکەیە بۆ هەمووان نمایشەکە، چونکە لە سەرجەم ئەو پاڵەوانێتیانەی کە بەشداری تێدا کردووە بەم شێوازە دواجار گەیشتۆتە بەردەم یەکێک لە هەڵبژاردە تۆکمەکان و بەهێزەکان و نەیتوانیوە بەربەستی ببڕێ. ئایا هەڵبژاردەی بەڵجیکا بەم شێوازە بەردەوام ئەبێ لە یۆرۆی 2021 دا؟ یاخود 2020 2021 دا ئەگەر بەم شێوەیە بەردەوام بێ کاتێ ئەگاتە بەردەم یەکێ لە گەورەکانی تۆپی پێ هەڵبژاردەکانی فەرەنسا کە لە 2018 تاقیکردنەوەی بەلجیکا لێ هەڵبژاردەی ئیتاڵیا کە لە 2016 تاقیکردنەوەی بەلجیکا لێ بێگومان ئەو کاتە بزانین بەلجیکا چی نمایشەکە چونکە ئەوی من دوێنێ شەو بینیم هەمان بەلجیکاکەی 2016 هەمان بەلجیکاکەی 2008 هەژدە هەمان بەلجیکاکەی 2014 کە ئەرجەنتین توانی بە ئاسانترین شێوە بە تاکە گۆڵێکی گۆنزالۆ هیگواین کۆتایی بە بەشداریکردنی بێنێت لە باش مۆندیالدا. هۆڵندا ئۆکرانیا یارییەک لە یارییە سەرنجڕاکێشەکان، تۆپی هۆڵندا وەکو لە سەرەتای بەرنامەی یۆرۆش باسمان کرد لە شکستەوە بۆ سەرکەوتنێکی تا ڕادەیەک باش و دواتر بۆ وێران بوون بە لابردنی بە لاچوونی کۆمان و دواتر دووبارە ڕێکخستنەوەی بارودۆخی هۆڵندا لەگەڵ فرانک دیبۆر لە بەرامبەردا ئۆکرانیا تیپێکە کە بەردەوام لە دوای وەرگرتنی ئەرکی ڕاهێنەرایەتی لەلایەن شفچینکۆ کە پێشتریش ئاستی هەڵبژاردەکە بە شێوەیەکی مامناوەند و باش بوو و سەروو مامناوەند بوو، بەڵام ئێستا ئاستێکی بەهێزتری و هەڵبژاردەکەش بۆتە خاوەنی ئەستێرە و یاریزانی بەتوانا لەسەر یاری هۆڵندا و ئۆکرانیا. بەڵێ کاک محەمەد، من پێم وایە ئەگەر ڕۆناڵد کومان بمایەتەوە لەگەڵ هەڵبژاردەی هۆڵەندایە و خۆی نەکردایەتە قوربانی حەزی گەڕانەوە بۆ یانە دڵبەرەکەی کە یانەی بەرشلۆنا بوو وەک ڕاهێنەر، پێم وایە ئێستا هۆڵەندایەکی جیاوازمان ئەبینی، هۆڵەندایەک کە بێگومان لە ماوەی ڕێبەرایەتیکردنی ڕۆناڵد کوماندا بۆ ئەو هەڵبژاردەیە، ئەو هەڵبژاردەیە لە هەڵبژاردەیەکی مردووە، لە هەڵبژاردەیەکی سڕاوە لەسەر نەخشەی تۆپی کیشوەری ئەوروپاوە گەڕایەوە بۆ ئەو بە یەکێ لە هەڵبژاردە گەورەکانی کیشوەری ئەوروپا و نمایشێکی جوانی شێوازە جوانەکەی تۆپی گشتگیری و سەردەمیانەیان پێشکەش کردین، بەڵام بە ڕۆشتنی ڕۆناڵد کومان و هاتنی فرانک دیبۆل تاکو ئێستا ناتوانم من بڵێم هەڵبژاردەی هۆڵەندا بەڕاستی گەڕاوەتەوە ئاستە گەورەکەی جارانی، بگرە ئەشێت ئەمشەو ئەگەر لای من پێودانگ بکرێت و هاوتایی بکرێت بڵێم لایەنی ئۆکرانی زیاتر زاڵە بەسەر لایەنی هۆڵەندیدا، چونکە ئەو هۆڵەندایی کە گەشتە یاری کۆتایی یۆرۆ نەیشن یا نەیشن لیگەکەی ئەوروپا بەرامبەر بە هەڵبژاردەی پرتوگال تووشی دۆڕان هات، هەر ئەو پرتوگالە بوو کە لە بەرامبەر هەڵبژاردەی ئۆکرانیا چوار خاڵی لەدەستدا، دۆڕاندنێک و یەکسانبوونێک کە یاخود بڵێن پێنج خاڵی لەدەستدا کە لە پاڵاوتنەکاندا ڕووبەڕووی هەڵبژاردەی نەبوونی ئۆکرانیا ڤان بووە. دایک ئەو کاریگەرییە زۆرەی بێ لەسەر هۆڵنداش وەک چۆن لەسەر لیڤەرپوڵ هەیبوو. بێگومان. لە کاتێکا دیلیخت و ئاکیش یارییەکەن. ئەزانی چ کاک محەمەد، ڤان دایک لەناو کۆمەڵە گشتگیری یاریزانی هۆڵەندایە ئاستێکی ناوازەی هەبوو، بۆیە ئێستا ئەشێت بە ئامادەبوونی کۆمەڵێک لەو یاریزان و لە پێش هەمووانیشەوە بێگومان دیلیخت تۆزێک دووری ڤان دایک لە هەڵبژاردەکە کەم بکاتەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا وەک وتم بەو پێیەی کە هۆڵەندا بە تۆپی پێی گشتگیر یارییەکەن شێوازی هۆڵەندا لە یاریەکەی ئەمشەوە بەدەرەکەوێت، چونکە ئۆکرانیاش شێوازێکی نوێی سەردەمیانە بە ڕێبەرایەتی چیفچینکۆ پێشکەش ئەکا کە. کۆتا شت ئەتوانین بڵێین 50 بە 50 دەچینە بینەری یاری ئەمڕۆی پەنجا و هۆڵەندا؟ یەک بە 49 هەر بۆ 50 بە ئۆکرانیا. پەنجاکەی بلەکەوە بێ. 51 بە ئینگلتەرا 49. کرواتیا یەکێک لە بەچێژترین یاریەکان کە پاش کۆتایهاتنی ئەم یاریە هەمووان بە تامەزرۆییەوە بەم بەرنامەیە چاوەڕێین. نەک یاریەکە. ئینگلتەرا لە پێکهاتەیەکی تا ڕادەیەکی زۆر ناوازە بە ڕاهێنەرایەتی ساوسگێت ڕووبەڕووی کرواتایەک دەبێتەوە کە بەم دوایە ئاستی بەرەو پێش چووە. کرواتیا کاک محەمەد جەمسەری کۆتایی مۆندیالی 2018 بوو، کرواتیا بوو ئینگلتەرای بێبەش کرد لە خەونی گەشتن بە یاری کۆتایی بۆ ڕووبەڕووبوونەوەی فەرەنسا، بەڵام کرواتیا ئێستا و کرواتیای جاران نییە و زۆرێک لە یاریزانەکانی تەمەنیان هەڵکشاوە و ڕاهێنەرەکەشیان خۆی ئەم شتە ئەزانێت کە هەڵبژاردەکەی زۆرێک لە یاریزانەکانی تەمەنی هەڵکشاوە و پێویستی بە نوێکارییە. وڵاتی کرواتیا وڵاتێکی دەوڵەمەندە بە ئەستێرەی ناوازە و بە دروستکردنی پێکهاتەی باشتر، بۆیە ئەکرا بۆ ئەم یۆرۆیە سوود لە کۆمەڵە یاریزانی تر ببینرا، بەڵام لەگەڵ ئەوەشدا بابزانین لۆکا مۆدریچ کە ڕێبەرایەتی یەکێک لە جوانترین هێڵەکانی نێوەندی تۆپی پێیەکە لە دنیادا کە هێڵی نێوەندی ڕیاڵ مەدریدە، بزانین لەگەڵ هەڵبژاردەی وڵاتەکەشیا بە هاوکاری کۆمەڵێ لە یاریزانانی ئینتەر و لە یاریزانانی چێڵسی و لە کۆمەڵێ لە یاریزان جەنگاوەرەکانی کۆنی هەڵبژاردەی کرواتیا بزانین لۆکا مۆدریچ چی پێشکەش ئەکا و پێکهاتەی کە 2008 کۆڤاچ دروستی کرد بەڕاستی ئێستا گەیشتۆتە ئەوەی کە ئیدیە بێ گۆڕانکاری بەسەردا بکرێ و لە ئێستاشدا ئینگلیزەکان بە پێکهاتەیەکی گەنجەوە بە پێکهاتەیەکی خێراوە بە پێکهاتەیەکی پتەوە بزانین لە بەرامبەر هەڵبژاردەی کرواتیا ئەم پێکهاتەی ئینگلیز لە یەکەم تاقیکردنەوەی یۆرۆیا چیمان پێشکەش ئەکات؟ باش هاوڵاتیانی کەلار سەبارەت بە ئینگلتەرا کرواتیا سەبارەت بەو یاریە پێشبینیان پێشبینی ئەنجامەکان کرا وەکو ئاماژەم پێکرد کاژمێر چوار ئەم یاریە بەڕێوە دەچێت و پاش پێشبینی هاوڵاتیانی کەلار ئێمە کۆتا قسەکانمان لەسەر یاری ئینگلتەرا و کرواتیا دەکەین. بە نسبەت یاری پاڵەوانێتی یۆرۆی ئەمساڵ کە هی خۆی 2020 ئێستا کەوتە دو بە هۆی کۆرۆناوە کەوتە 21 بە تایبەتی یاری نێوان کرواتیا و ئینگلتەرا بەڕاستی یاریەکی زۆر چێژبەخشە بێت و یاریەکی زۆر بە قووەتە بێت و پێشبینی من بۆ یاریە ماحقت من لە لە ئەنجامی ڕووداوەکان و یاریەکان و بەتایبەتی متابعەکردنی پریمەرلیگ وای بۆ ئەچم کەوا هەڵبژاردەی ئینگلتەرا بە نەتیجەیەکی 2-1 بیباتەوە یان زیاتر، یانی فەرقی یەک گۆڵ. و منتەخەبی کرواتیاش ئەوە بڵین هەڵبژاردەی کرواتیا هەڵبژاردەیەکی زۆر زۆر باشە و یاریزانی زۆر باشیش تیایە وەکو مۆدرج و کۆفازیچ و ڕاکێتیچ و کۆمەڵە یاریزانی پیشەگەری تری تیایە. هەروە ینی نێچیرێکی ئاسان نابن بۆ ئینگلیزەکان، بەڵام ئینگلیزەکان لەم ساڵانی دواییە زۆر زۆر پێشکەوتون لە بواری تۆپی پێیە و یاریزانی باش زۆر باشیان هەیە وەکو ستێرلینگ و وەکو کێن و وەکو دەیان یاریزانی تر لەو بابەتە. بۆیە یارییەکی زۆر زۆر بەهێزە بێت، هیوادارم هەموو بینەران چێژی لێ ببینن. خۆی لە خۆی پاڵەوانتیەکە پاڵەوانتی یۆرۆ شکاندنی نەخۆشی کرۆنەیە وەکو تەحەدایەکە و بۆ یەکەم جاریش جەماوەر ئامادە ئەبێت. یارییەکی زۆر خۆش و تام و چێژی تایبەتیە بێ لەبەر ئینگلتەرا گارێس مدەڕبەکەیان ڕاهێنەرەکەیان ئەیەوێت ئەو حاجزە بشکێنێ کە کلاسیکی ئینگلتەرا یاری تۆپ بەرزکردنەوە و لەم دیو بۆ ئەو دیو، بەڵام شێوازی یاری کۆمەڵە یاریزانی گەنج و لاو و شێوازی یاری گۆڕیوە بە شێوازێک کە ئەمساڵ شارەزایانی بواری تۆپی پێ چاویان لەسەر ئینگلتەرایە لەبەرئەوە تاوەکو ئێستا یۆرۆیشی نەبردووە لە ساڵی 66ەوە هیچ پاڵەوانێتیەکی نەبردووە کە ئینگلتەرا شانازی پێوە بکا. بەرامبەرەکەشی تیپێکی ئاسان نییە. کرواتیا خاوەنی کۆمەڵە یاریزانی خبرەدار وەکو ڕاکیتیج و مۆدرج و کۆمەڵە یاریزانی باشن لە خولەکانی ئەوروپا یاریەکەن. ئەتوانین بڵێن یاریەکی زۆر ئەستەمە بتوانیت ئەنجامەکەی پێشبینی بکەی، بەڵام من بەش بە حاڵی خۆم ئەڵێم ئینگلتەرا ئەمشەو سەرکەوتوو ئەبێت لە یاریەکەیا. دیارە یاریەکی بەهێز دەبێ و بە حوکمی ئەوەی کە ئێمە لە جامی جیهانی ئەو دوو تیپە گەیشتنە یاری پێش کۆتایی و یاریەکی بەهێزمان لە هەردوو تیپ بینی، هەردوو تیپ دوای گۆڕینی ڕاهێنەر و چی هێنانی زەلاتکۆ دیلیتیش بۆ کرواتیا و چی هێنانی گارس ساوسگێتس بۆ ئینگلتەرا دوو تیپی بەهێزیان دروست کردووە کە پێکهاتەیەکی با بڵێن شارەزا کە خبرەی هەیە و لەگەڵ مەجموعەیەک گەنجی بەتوانا هەردوو تیپ لە پێناو بەدەستهێنانی یەکەم شانازیان لەم پاڵەوانێتیە پاڵەوانی یۆرۆ هەوڵەدەن بە حوکمی ئەوەی کە ئەم دوو تیپە لە گروپەکەی خۆیانە لەلایەن چاودێران و ڕەخنەگرانی وەرزشیوە تەرشیح کراون بۆ ئەوەی کە یەکەم و دووەمی گروپەکە بن من پێم وایە یاریەکە لەوەیە بە حکم یەکەم یاریشیان بێت یاریەکی تۆزێ ترسی تیا بێت تۆزێ بە تەکنیکێکی عەرەب ئەڵێت تەحەفوزەوە بە تەحەفوزەوە یاری بکەن بەڵام بە گشتی ئەم دوو تیپە دوو تیپی زۆر بەهێزن دوو تیپن کە لەو تیپانن کە پاڵێوراون بۆ ئەوەی لەم پاڵەوانێتییە ئەگەریش نەتوانن ببنە پاڵەوان ببنە ئەسپی ڕەشی پاڵەوانێتیەکە. دیارە بنسبە بۆ یاریەکانی یۆرۆ هەڵبژاردەکان ئاستیان هەموو هەڵبژاردەکان ئەتوانم هەر 24 هەڵبژاردەکە ئاستیان لە یەکەوە زۆر زۆر نزیکە ئەتوانم بڵێم بە پۆینتان لە یەکترەوە جیاوازن بە تایبەتی یاری نێوان ئینگلتەرا و کرواتیا. دیارە ساوتگێت ڕاهێنەری هەڵبژاردەی ئینگلتەرا وەکو پیشەی هەمیشەیان لە هەموو پاڵەوانێتیەکە حەسابی تایبەتی بۆ کراوە، بەڵام گەورەترین گرفتی ئەم هەڵبژاردە ئەوەیە گۆڵچێکی بەتوانایان نییە بە درێژی مێژوو بینیوانە چ لە یاریەکانی جامی جیهانیدا چ لە یاریەکانی جامی نەتەوەکانی ئەوروپادا ئەمە حەقیقەتێکە. لە لایەکی دیکەشەوە کرواتیا خاوەنی چەندین یاریزانی بەتوانایە هەروەها لە جامی جیهانی 2018 توانی بگاتە یاری کۆتایی، بەڵام ئەم هەڵبژاردەیە بە حوکمی ئەو ئەستێرانەی کە سێ ساڵ پێش ئێستا یاریان کردووە لە جامی جیهانی تەمەن ڕۆیشتۆتە سەری تەمەنە گۆڕانکاری لە پێکهاتەکەیان کراوە. زۆر باشە دانەر پێکهاتەی ئینگلتەرا و کرواتیامان پێکەوە بینی. بەڵێ. ساوسگەیت لە بەرگریکاری باڵی چەپ یاری بە تریپێر دەکات لە کاتێکا لوک شاویە کە بەرزترین ئاستیە بۆ لە وەرزی ئەمساڵ و هەروەها چیڵوڵیش کە ناوی لە پێکهاتەکە دوورخراتەوە ئیتر نازانم پێکانێ بێ یار شتێ بێ بەس حەز دەکەم سەرنجی تۆ بزانم لەسەر ئەو پێکهاتەی ئینگلتەرا کە دوو ئیرتیکاز کلاڤیان فلیپس هەروەها دیکلاین ڕایزیش کە دوو ئیرتیکازن یاری دەکەن. سەیر و سەمەرەیەکە لە یەک شتایە کاک محەممەد. ئینگلتەرا هیچ یاریزانێکی مانچستەر و لیڤەرپولی تیا نییە. فۆدینی مانچستەر سیتی تیایە مان یونایتد مانچستەر یونایتد مان یونایتد کەسی تیا نییە ینی ئەوەی هەیە ڕاشفۆرد و لۆکشاوە کە زۆر ئەمەل یاری بەڵام ینی سەیرە فەرموو دەی ئەوە لویزنریکی هیچ یاریزانێکی ڕیاڵی نەبرد خەریک بۆ قڕکەن بەسەری ئەوە تا ئەوە ئینگلتەرا لە یەکەم یاری یۆرۆ یاریەکە هیچ یاریزانێکی مانچستەر یونایتدی تیا نییە هیچ یاریزانێکی لیڤەرپولی پاڵەوانی وەرزی پێشووتری تیا نیە و باوەڕ ناکەم کەسیش قسە بکات یانی کەس هیچ بڵێ ڕەخنەی لێ بگرێ وەک بەڕێزیش وتەوە تا ترێپێری هێناوەتە ئەم لاوە. پێکهاتەکە بێکفۆردە، ستۆنزە، مێنگێسە، ترێپێرە، واکەرە، فلیپسە، ڕایسە، نەبوونی ماگوایەریش ماونت، ڕەنگە هۆکارێ ببوو کە فۆدین، ئەم گۆڕانکاریەی تیا بێ ستێرلینگ، بەڵام. بەڵێ و لە پێشەوە هاری کین. واتا پلانی چوار دوو سێ یەک یارییەکە کە ئەم پلانە پێم وایە لە ئێستای دونیای تۆپی پێیا هاوشان لەگەڵ پلانی چوار چوار دووە خەریکە بە تەواوەتی چوار سێ سێ و هەروەها سێ پێنج دوو و چوار یەک چوار یەک و ئەمانە خەریکە وەلاوە ئەنێن، زۆرێک لە ڕاهێنەرەکان پشت بەم شێوازە پلانە ئەبەستن بۆ لەبەرئەوەی دوو یاریزانی بەردەمیان هەیە، بۆسکێس نەما کە دونیای تۆپی پێ پێوەی ماوەی دە ساڵ سەرقاڵ بوو کە بە تەنیا بەرامبەر دوو سێ یاریزانی هێڵی نێوەندی یانە و هەڵبژاردەکانی تر ئەوەستا، ئێستا زۆرێک لە ڕاهێنەران ئەگەڕێنەوە بۆ ئەوەی بە دوو یاریزانی بەردەمەوە یاری کەن کە ئەوەتا لە پێکهاتەی ئینگلتەرای بینین و لە پێکهاتەی هەڵبژاردەی کرواتیایە نییە چونکە کرواتیا بە چوار سێ سێ یاریەکە و بێگومان ڕاکیتیچ هەر بانگێژ نەکراوە مۆدریچ رێبەرایەتی نێوەند دەکات، برۆزۆڤیچی. ڕاکیتیچ وازهێنانی ڕاگەیاند بۆ لە یاری کرواتیا بێگومان پێشتریش. بێگومان نەماوە چونکە ئەو بەڕێزە باسی کرد برۆزۆڤیچ و کۆڤاسیچ، کۆڤاسیچ هەموومان زانین پاڵەوانی ئەوروپایە. بەس ئەمانیش مافی هەردووکیان خۆیەتی. شێوازی ئیرتیکازی یارییەکەن یانی چ بێگومان بێگومان. برۆزۆڤیچ چ کۆڤازیچ، بەڵێ بەڵام بەڵام ئەوەیان هەیە خەسڵەتی مۆدریچیان لایەنی لەگەڵایە. هێرشبەریان لە کلاڤیان فلیپس و لە دیکلان ڕایس باشترە. وایە و مۆدریچیان لەگەڵایە، مۆدریچ هەموومان ئەزانین لە ڕیاڵ کاتێک کە کاسمێرۆ و تۆنی کروز لە پشتەوە ئەمێننەوە، مۆدریچ بە ئاسانی ئەو دێتە دوو پێشەوە. پێکهاتەیە پێمان ئەڵێ یارییەکی ئێجگار کراوە ئەبێ بۆ خۆمان بۆ یارییەکی پڕ گۆڵ ئاخر هەردوو حازر کەین. هەڵبژاردە یاری کراوە ئەکەن، ئینگلیزیش خۆ بە درێژای مێژوو کاک محەمەد من یارییەکی ئینگلیزم نەبینیوە بەرگری بکا. ئینگلیز هەر حەزیان بە یاری کلاسیک و کراوە بووە، لە شێوازی کلاسیکیشا بێگومان ئینگلیز زیاتر پشتی بە تۆپی درێژە بەس، بەڵام لە ئێستایا ساوسگێت دەیەوێ شێوازی ئینگلیزەکان بگۆڕێ کەمتر سوود لە تۆپی درێژە بینێ، سەرڕای ئەوەی کە لە پشت هاری کینیشەوە سێ یاریزانی زۆر زۆر بەهێزی هەیە کە پشتگیری هاری کینەکەن بۆ هێرش بردن، بەڵام لەگەڵەوەشا هەڵبژاردەی کرواتیاش بەرامبەری وەستاوەتەوە کە یاری نەکردنی سێرسە. سانچۆ. بێگومان ڕیبیچ کە لە پێشەوە یارییەکات ئەمە کاریگەری زۆری ئەبێت. یاری نەکردنی سانچۆ بەڕاستی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ڕاهێنەر لە ئەشێت لە گێمی دووەما سوود لە تواناکانی بینە ڕاشفۆرد. سەرڕایەوەی یەکێکە لە یاریزانە مەزنەکان. کاک محەمەد ئێستا لە ئینگلتەرایە ڕاشفۆرد بەسەر هاری کینا زاڵ بکرێت لەوانەیە ئەگەر ئینگلتەرا بەڵام تووشی مەرکەزی هاری یەکسانیش کین بێ نییە. تووشی یەکسانیش بێت ڕەخنەیەکی زۆر لە ساوسگێت بگیرێ بەڵام لێرەدا چی بکات ئەخ مەرکەزیان ئەشێت یەک نییە. ئەشێت کاک محەمەد ئەشێت ئەگەر پلانەکەی جیاواز بوایە پلانەکەی جیاواز چوار بوایە چوار دوو ئەشێت بوایە حاڵەتێکی تر بوایە بێگومان ئەو ڕاشفۆرد کاتە یا هاری چوار سێ کینیش سێ و بوایە. ڕاشفۆرد یاریە کرد بەڵام بەڕاستی من سەیرم لێیە ڕەحیم ستێرلینگ ئەشێت یاریزانێکی زۆر بە بەخت بێ یانی لە یاری کۆتای چامپیۆنز لیگیشا پێپ گواردیۆلا چانسێکی گەورەی یا و هەمووشمان بیرمان نەچێ کاک محەمەد ئەوەی کە ئینگلیزەکانی دووچاری دۆڕاندن کرد لە یاری پێش کۆتای مۆندیالی 2018 و نەیەش ئینگلتەرا بچێتە یاری کۆتایەوە تەنها و تەنها ڕەحیم ستێرلینگ بوو، نە پێریسیچ بوو نە کەس بوو، بەڵکو ڕەحیم ستێرلینگ دوو جار لە ناو گۆڵەکەیا تۆپەکانی لێیا بۆ ناو مەدرەجەکان کە نەیئێشت تۆپ بچێتە گۆڵەوە ئینگلیز بچێتە یاری کۆتایی، لە ئێستاشدا نازانم بۆچی ساوسگێت جارێکی تر چانسی یاوەتەوە بەم یاریزان ئایەوێ فشار بخاتە سەر ڤیدا و یاریزانەکانی تری هەڵبژاردەی کرواتیا لە بەرگرییا ڕاحیم ستێرلینگ بچێتە ناوە تۆپ بخاتە ناوە بۆ هاری کین ئەمەیان بەڕاستی هەمووی دە دەقەی تر ئیدی وردە وردای بینین کە بەتەکید من یاریەکە ستێرلینگ دەست پێ کرد. خۆشم لە یاریە تایبەتمەندەکەی بالۆتێلی کە ویستم لە نزیکەوە بیبینم ئەو کەسە بوو کە زۆرترین داخی کرد بە دڵما کە ئەو یاریە تا تەواو بوو تۆپێکی نەیا بە بالۆتێلی بێگومان. تا ئەوەی چێژ وەرگرین. کۆتاشت لەسەر پێکهاتەی کرواتیا ئەگەر بیکەی لەوەی تا چەند ئەم پلانە یاریکردنەی ئینگڵتەرا و بەتایبەتی یاریکردنی بە دوو ئیرتیکاز کە ڕەنگە ئەمە مەساحەیەکی باش ئەگەر بێتو ئەم دوور تیکازە بگەڕێنەوە دواوە مەساحەیەکی باش بکا بە کڕواتەکان کە خۆشیان ئەوەیانەوێ کە مەساحەیان پێ بێ و تۆپیان پێ بێ لەبەرئەوەی هەموو یاریزانەکانی خاوەنی لیاتووی تاکەکەسی تایبەتمەندن. بێگومان کرواتیا لە سەردەمانێکا شوبهێنرا بە بەڕازیلی نوێ، شوبهێنرا بە بەڕازیل نیە چونکە ئەم وڵاتە هەرچی یاریزانەکانێتی بە شێوازی هونەری بەرزی لاتینی یارییەکەن و هاوشان لەگەڵەوەشا پلان و تەکتیکە ئەوروپیەکەیان لەبیر نەچۆتەوە. ئەمەش پێمان ئەڵێ کە هەڵبژاردەی کرواتیا هەڵبژاردەیەکی نوێی سەردەمیانەیە بە بەردەوامی گۆڕانکاریە. وەک وتم من ئەشیا ئەگەر ڕاهێنەریان کۆمەڵێک گۆڕانکاری بکردایە، کۆمەڵی یاریزانی هاڵێ گەنجتری بێنایە بۆ هەڵبژاردەکە و شێوازی یاریکردنەکەی تۆزێک بەڵام دیارە ئەویش ئەوێ بەم یاریزانە بەس مانەوە بێگومان ماڵاوای لە یاریزانانەش ڕاهێنەرایەتی هەموو یانی تۆ هەرچیەکیان ئەگری ئەوە پریسیچە ئەوە ڕیبیچە ئەوە کرا هەرێکە و مانیچە هەموویان لە یانە گەورەکانی ئیتاڵیا یاریەکەن و لە دوای ئەوانیشەوە بێگومان کۆمەڵە یاریزانی گەورەی تر یاریەکەن بۆندسلیگاش. بێگومان بۆندسلیگاش تیایە. بەڵێ سوپاس بۆ دانەر ئەسڵان کە لەم بەرنامەیەش لەگەڵمان ئامادە بووی. ئایزان بەرنامەی یۆرۆ ئەمریکا سبەی کاژمێر سێ بەردەوامی دەبێت جارێک تریش پێتان ڕادەگەنمەوە ڕاپرسی ئەمڕۆ تایبەتە بە یاری نێوان بەڕازیل و فەنزوێلا لە ڕێگەی پەیجی تایبەتی پەیام سپۆرتەوە دەتوانن پێشبینی خۆتان بۆ ئەنجامی ئەو یاریە بنووسن و ببنە براوەی خەڵات لە سپۆرت چێک. کات نەما بۆ نەمسا مەقدۆنیا وەبزانم ها گۆران پاندێف. بەرنامەی ئەمڕۆش کۆتایی هات تا بەرنامەکانی داهاتوو خواتان لەگەڵ.